31 ساڵ لەمەوبەر و لە ڕۆژی 10ی ئاداری ساڵی 1991 هاوڵاتیانی دەڤەری سۆران بە هەر چوار قەزاکەیەوە دژی زوڵم و ستەمی ڕژێمی بەعس ڕاپەڕین و دام و دەزگاکانی ناوچەکەیان لە بەعس پاککردەوە. لەو ساڵیادەدا مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری بەیاننامەیەکی بڵاوکردەوە و تیایدا دەڵێت، ئەو ئەزموونە تاڵەی چەندین ساڵی ڕابردوو لە بارەی کارگێڕی و سیاسی و ئابوورییەوە لە هەرێمی کوردستان پێشکەش کراوە، ئەگەر خراپتر نەبووبێت لە ئەزموونی داگیرکەران ئەوا لە زۆر ڕووەوە کت و مت کۆپی ئەوان بووە. ئەوەش بە هیچ شێوەیەک شایستەی گەلی تێکۆشەری کوردستان نییە کە لە هەموو قۆناغەکاندا سەخاوەتمەندانە خوێنی ڕۆڵەکانی کردۆتە قوربانی بۆ بەدەستهێنانی مافی چارەنووس و ئازادی و کەرامەتی مرۆیی خۆی. هاوڵاتیانی سۆران لە یادی ڕاپەڕیندا دەڵێن، دەستەڵاتی کوردی لە ئاست داخوازی هاوڵاتیاندا نەبووە، بە جۆرێک خەڵکیان نائومێد کردووە کە پەشیمانی لە ڕاپەڕین دەرببڕن. بەداخەوە ئەو ئامانجانەی کەوا ڕاپەڕینی بۆ کرا نەک تەنانەت نەهاتوونە جی، بەڵکو خەڵکان ئێستا زۆربەی هەرە زۆری خەڵکی بە تایبەتی ئەوانەی بەشداری ڕاپەڕینیان کردووە و ڕاپەڕینیان ئەنجام داوە پەشیمانیشن لەوەی کە ئەنجامیان داوە و زۆر بێزار بووینە لەو وەزعەی کەوا بەسەر ژیان و گوزەرانی خەڵکی داهاتووە. بەڕاستی نەک لەلایەنی دادگەری هەروەها لەلایەنی ژیان و گوزەران لەلایەنی بارودۆخی ژیانی کۆمەڵانی خەڵکی کوردستان بە تەواوی تێکچووە. ئازادی و خۆشگوزەرانی دوو ئامانج و ئومێدی گەلی کورد بوون لە باشووری کوردستان کە لە پێناویدا ڕاپەڕین، بەڵام چین و توێژە جیاوازەکان دەڵێن ئەم ئامانجانە بوون بە خەون و دەیان ئازادیخواز لە سایەی دەستەڵاتی کوردیدا دەستگیر و سزا دەدرێن، هاوڵاتیانیش دەیان قەیرانیان ڕووبەڕوو کراوەتەوە و حیزبە دەستەڵاتدارەکان هەموو شتێکی ئەم وڵاتەیان بۆ خۆیان بردووە. دیارە دەسەڵاتی کوردی لە دوای 31 ساڵ هێشتاش لە ئاست داخوازی و خواستی نەتەوەیی ئەم گەلە نەبوو یاخود ئەم نەتەوەیە نەبوو یاخود ئەم تاکی کوردە نەبووە. چ تاک وەک خۆت چ وەک نەتەوە دەسەڵاتی کوردی بە خزمەتکار و بە جێبەجێکاری بەرنامەی نەزانیوە. ئەتوانم بڵێم دەسەڵاتی کوردی لە ئاست خواست و داخوازی کۆمەڵێک کەس و کۆمەڵێک بنەماڵە و کۆمەڵێک دەرباری دەوروبەری خۆیانە. بەداخەوە ئایلێم لە ماوەی ئەوەندە ساڵی حوکمڕانی دەسەڵاتی کوردی هیچ کامێک لەو ئامانجانەی کە خەڵک لە پێناویا ڕاپەڕینی کرد ناتنە دی بەڵکو بە پێچەوانەوە ئەوەی لە قۆناغی ئێستا دەسەڵاتی کوردی ئەنجامی ئەدا ئەگەر زیاتر نەبێ کەمتر نییە لەوەی کە ڕژێمی پێشووی بەعس کە دژی گەل و نەتەوە و نیشتیمانی ئێمە کردی دەسەڵاتی کوردی ئەوەی کە ئەوان پێیان تەواو نەکرا دەسەڵاتی کوردی ئەنجامی دا و تەواوی کرد. دوای 31 ساڵ لە ڕاپەڕین و حوکمڕانی خۆماڵی، هاوڵاتیان ئێستاش بەدەست نەبوونی مووچە و خزمەتگوزاری سەرەتایی و نەبوونی ئازادیەوە دەناڵێنن کە ئەوانە ئامانجی سەرەکی ڕاپەڕین بوون. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.